لە سویدا کابرایە بە ناوی سەلوانەوە قورئانێکی سوتانوە. ئێمە ڕۆژانە لێرە خەڵک قورئان ئەسوتێنێ. میرات خواردن قورئان سوتاندن نییە؟ ماڵی هەتیو خواردن قورئان سوتاندن نییە؟ زەوی داگیرکردنی خەڵک قورئان سوتاندن نییە؟ تەعداکردن لە کەرامەتی خەڵک سوتانی قورئان نییە؟ کامە سوتانی قورئانە؟ کابرایەک لەو سوید و لەو ئەوروپا هەڵساوە قورئانێکی سوتانوە دڵی گەرمی گرتووە و ئێمەش دوعای هیدایەتی بۆ کەین. بەڵام نەخێر ڕۆژانە لێرە قورئان سوتێنرێ. ڕەسید یەکێ بە 150 یەدا، یەکێ بە 200 یەدا، یەکێ بە 1000 یەدا، هەر یەکێ بە مێلی خۆی زەوی داگرێکا، تەلبەنیەکا، ئەمی ترەکا، بەڵام نەتیجەکەو ئێرەیە. کابرا نوه مانگ گیرا، نوه مانگ، ناوی خەیروڵایە، بۆی نەڵێن شێروان ناوی ناڵێ، خەیروڵای عەڕەبە، نوه مانگ تەعزیب درا بۆی بەس بلێ من داعشم، دەیگوت من داعش نیم، من لە لە موسل هەڵاتیمە هاتیمە کەمپێکی هەولێر، ئەگەر من داعش بم هەڵنەداتم. بۆ هەولێر لە کەمپێ مە لە کەمپەی خەلکیان دەگرت دەیانە دەیانگوت بە تەعزیب دەبێ ئیلا بلێ داعشم ئەوەندە تەعزیبیان دابوو بە بەتانی ئەمن مراقبی قاعەیەک بووم شاهدم بە بەتانی دەمان برد بە بەتانی دەیانینەوە لە بەرە خوێن جوگەی دەبەست بە بەتانی دەیان برد ئەوەندە کابرایەکی بە ئیرادە و بە غیرەت بوو حەتا نوه مانگە کە هەموو ڕۆژێ تەعزیب دەیگوت من داعش نیمە و ناڵیش ناڵێم داعشم لە کۆتاییدا ژنەکەیان هیندا پێش چاوی سواری بوون. ژنەکەیان هینا لە پێش چاوی سواری بوون هاتە ژوورێ سەری خۆی لە سوجدە دانا بە 5-6 سەعات بەس گریا سەری خۆی بلند نەکرد. تەعدا کردن لە کەرامەتی خەڵق سوتانی قورئان نیە کامە سوتانی قورئانە؟ دەمگوت سەرت بلند کە کاکە بۆ بلند ناکەی؟ مەسعود بارزانی مەسعود بارزانی ئیدانەی سوتانی قورئانیش دەکەی؟ نابی لە شوێنێک مسڵمان باڵادەست بێ تەعەدا لە جوو یان مەسیحی کە. هەر کەسێکێ غەدر لێ هاتبیتە کردنێ، زەڤیەت وە هاتبنە داگیر. بۆ خاترا ئاشتەواییا نیشتیمانی، بەرژەوەندیا گشتیا خەڵکی کوردستانێ. دیانەت هەر ئەوە نیە بچین لە مزگەوتێک یان لە پەرستگایەک دانیشی و عیبادەت کەی و نوێژ و ڕۆژی و زاڵمیش بەردەوام بی لە زوڵمی خۆی میللەتەکە بچەوسێنیتەوە تۆش بتوانی شتێک بکەی نەشتوانی نابی قبوڵی بکەی. یانی بە جدیمە قورئان هەر ئەوە نییە ئەتوو لات پیرۆز بی یانی خەڵکەک نامەوێ هەموو شتێک بڵێم. ئاوا دەستدرێژی بکرێتە سەری. مەسعود بارزانی ئەنگۆ لەو لایە باس لە خودا و پێغەمبەر دەکەن و جەژنانە جەژنانە و دڵی کەچی هەزاران کەس لە بناو ئەردەی وا تا ئێستا بە زیندیتیە لەو دۆزەخەی دەژیتن هەرچی هەیە بڕۆ بیدە مەحکەمەی مەحکەمە حکومەت هەر بە ئی خۆتە. ئەوەی لەو سجنەی بوون عەڕەب بوون و کورد، کوردەکان یەکێتی بوون، عەرەبەکان ئەوان دەیانگوت تیرۆریست، بەڵام من دڵنیامە تیرۆریست نین، چونکە کابرایەک لەوێ بوو ناوی محەمەد بوو، سوێندی بۆ من خوارد گوت کاک شێروان من لە ژیانمدا نە لە زەمانی سەدامی بەعسی بوومە نە لە زەمانی کوردان پەیوەندی بە حزبەکەوە کردووە، من هەموو ژیانی خۆم لە لەوە ئیشم کردیە لە مەعمەل بەفری موسل. معاشیشم 260 هەزارە من خەریک بوو ژنێ بینم کارتەکانم تەوزیع دەکرد لە پڕە شرطەی عراقی منی گرت و منی هینا تەسلیمی پێشمەرگەی کرد پێشمەرگەش منی ڕاستی نەبوو سپی بێ مەحکەمە و بێ تحقیق و بێ هەموو چیز منیان فڕە دایتە ئێرە ئەوە نزیکی 7 ساڵە من لێرەمە والله بێ گوناحم جا ئەو ئەبوو سارا پێی وەگیراون هەردوو دەستیان کرد بە نان نەخواردن تقریبا ئەبوو سارا 70 ڕۆژ نانی نەخوارد و مرد. یانی پیاوەکی کەلەگا زەخم دوای 70 ڕۆژ بەڕاستی هەندی پشیلەیەکی ما مرد بەڵام. ئەها لەناو زیندان مانی گرت هەتا مرد جیان مانی گرت حەتا مرد بەڵام بۆچی ئەو مانی گرت لەبەرئەوەی کە ئێمە لەو سجنە بووین هەموو هەفتەیە دەهاتن دوو جارا سوکایەتیان پێ دەکردین دەرگان دەکردەوە یاڵا تەفتیشە ڕوو لە دیوار دەستت ببە عەسمان پێت بکەوە ئێ پێم زنجیرە ناکرێتەوە پێلەقێکیان لەو پێیە دەدا پێلەقێک لە پێیەکەی تر ئەو کابرا عەرەبە ناوی ئەبو سارا بوو ماڵیشی لە موسلە لە حەی سەدام بەرامبەر بەدالە زهور بەو شێوەیە ئادرسەکەی دامن گوتی ئیشەڵا گەر بەربووی بە عایلەمە بڵێ بە ئوم سارا بڵێ من زیندوومە و وەزعم باشە. ئەم کابرایە کە تەفتیش دەکەن شەقی لە قوونی دەدەن، کوڕێک هەبوو دوولەمەری بوو ناوی هەڵمەت بوو، هەڵمەت شەقێکی لە قوونی دا. ئەم کابرایەش من بۆخۆم ئێستاشی کە قسە بۆ جەنابت دەکەم دەنگی لەناو گوێمە، گوتی کەلب ابن ستاعش کەلب، بەو نەستە وەڵامی دا کاتێک شەقی لە قوونی دا، گەڕاوە و کەللەکی لەناو دەموچاوی دا، کە کەللەی لە دەموچاوی دا هەڵمەت لەخۆ چوو. کە هەڵمەت لەخۆ چوو تەقریبەن 2 سەعات 3 سەعات لەخۆ چوو بەهۆش خۆی ناتەوە. یەکسەر ئەمە جەماعەت تەلەفۆنیان بۆ دەزگای پاراستن کرد شەوێ سەعات 12 شەوێ هاتن ئیتر یەک هەفتە لە هەموو ڕۆژێ ئەم کابرایان تەعزیب ئەدا بە پلایس بە دەڕنەفیس گۆشتیان ڕادەکێشا تەعزیبیان دا ئیتر ئەم کابرایە بەس هاواری دەکرد اللە اکبر بەس یەعنی بڕوا جێتان بکە لێ یەک بوو ئەنگۆ لەو تەعزیب و شتانە. کاکە قاعە ئەگەر تۆ ئەحمێ بکەی دەنگت دێتە من ئەحمەکی بکە دەنگت دێتە من تەبعەن کە ئێمە هاواری دەکرد الله اکبر نەهێشت یەک هەفتە کەس بخەوێ کاکە لەبەر الله اکبرەوی کەس نەدەخەوت. ئەو هەڵمەتە ئەو هەڵمەتە ئێستا لە زیندانی هەولێر نییە؟ هیمەت. ئەو هەڵمەتە نەخێر ئەو هەڵمەتە کە ئەمن بەر بووم تەبعەن پسیاریم پسیارم کرد ئەم کابرایە سەیارەی وەردەگەرێ ژن و منداڵی دەمرێ دەچتە ئەڵمانیا دەڕۆ بۆ ئەڵمانیا ئێستا لە ئەڵمانیایە لە ئەوروپایە. چەند زیندانی وا هەیە وەکو سپیلک؟ لە مەسیف و سەرڕەش حەفتی لێیە. زیندانی نینی حەفتی لە مەسیفی و سەرڕەش دوو لە سەرڕەش پێنج لە مەسیفی هەیە حالیان ئێستا کە قسە لەگەڵ دەکەم. ئەوانەی مردن وابزانم مەیتەکانیشیان نەدەدانەوە نیە؟ نادرێنەوە ئەو زیندانە نیە کەش بە حەیایان دەچێ کاکە ئەمە حەرەسەکان بە منیان گوت گوتی کاکە ئەمانە کەی مردن ئەمن کاتێک کە مرد چوومە بن دەرگەی سێرم کرد نایلۆنێکی ڕەشیان هینا زنجیری پێوە بوو زنجیرەکەی کردەوە کابرا دوو حەرەس چوون وەکو سەگ نینە پێیان گرت لە دوو خوان ڕادەکێشا زۆر بچووک مابوو لەبەرئەوەی 70 ڕۆژ بوو نانی نەخوارد بوو ئیتر دا زۆر بچووک بوو فڕەدانە ناو ئەو زەرفە و زنجیرەکەیان قەپات کرد و ئیتر پردیان فڕاندە ناو پیکابێتەوە حتا دەنگی پیکابەکەم جۆرێ بوو کاتێک دەڕۆی بە تەنەشەوە گوتمە حەرەسە کاکە ئەوەنە بۆ کێ دەبەن ئەوەنە تەحویلی ماڵیان دەدەن گوت نا بابا ئەوانە دەبەن لە کونێک لە چیای شیرین گوت کونێک هەیە وەکو بیر وایە سەرەکەی قەباتە فڕا دەدرە کونەکەی و ئیتر سەرەکەی قەپات دەگرن و تەواو ئیتر حتا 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 دنیا دنیایە کراوێ کەس بزانێ کە ئەمە لە کێشەیە. ئێمە دەمانەوێ بەڕاستی ناوماڵی کورد ڕێک بخرێتەوە، ئەم تەشەن و تەشەنوجە نەمێنێ چونکە هیچ موجب نییە. مافی مەدەنی و سیاسی ئەو مافانەن کە ئێمە لە چوارچێوەی یاساکانی خۆمان لەسەر ئاستی حکوومەت و لە ساڵانی ڕابردوو ئیشی جددی لەسەر کراوە. ئازادییە، ئازادی تاکە کەسییە، پاراستنی ژیانیانە، پاراستنی خودی هاوڵاتیانە. بۆ مە پێوەری حوکمڕانیە دادپەروەریە. ئەم خۆی گەهەندێ دە عەدالەت چیە ئەم دە پشتە عەدالەتێ گر. لە گردبوونەوەکان، لە خۆپێشاندان، هەروەها ئازادی بیروڕایە، ئازادی ڕاگەیاندنە. لام سەیرە کە هەندێک قەڵەم بەدەست ئیمڕوو بیانەوێ ئەو مێژوویە بشێوینن. ڤە هەمە پڕۆپاگەندێ دە حەزا. کێشەی گەورەی ئێمە ئێستا لە هەرێم بابەتی سۆشیال میدیایە.